گۆرانی گۆگرەکی باڵەشین، ئەو گۆرانی گۆرانی خۆمە، چێ دەیڵێتەوە ئازادە. زۆر کەس وتیانەوە خەینا کاکە با بڵێنەوە. پێشەشە بە کاک بەرات خەیلانی، کاک لوقمان خەیلانی و کاک بڕیار خەیلانی و کاک نافیس خەیلانی، خەیلانی و خەیلانەکە، کاکارۆی سوچی، کاکا بڕوای خەیلانی و کاکا فەرادی خەیلانی، کاک لوقمان خەیلانی، کاک مالیک، بۆ نۆشتینەی بۆ نووسینگەی ئۆژین، فەرمان خەیلانی و زیوەر میلانی. گۆترێکی باڵنەخشین ئەڵفڕی بەرەو عەفرین، گۆترێکی باڵنەخشین ئەڵفڕی بەرەو عەفرین، زۆر ڕۆی و گەڕایەوە ئاواڵی هێنایەوە. گۆترێکی باڵنەخشین هەڵفڕی بەرەو عەفرین، زۆر ڕۆی و گەڕایەوە هەواڵی هێنایەوە، وتی لە ئاسمانی ژین دایپۆشیوە ماتەمین، لەوێ ئاگر ئەبارێ وەک باران دێتە خوارێ، سەبر و تەحەمول یەوێ گەر چاو بەوێ بکەوێ. وتم کۆتری یاسا لە مێژوو زۆر کەس بەسا، قەت نەڵێ باڵ شکاوم بەدەست دوژمن پێکراوم، خوێن لە باڵامە جۆڕێ دیلم ئەم کەنە دۆڕێ، بۆ ئازادی بجەنگا دوژمن لە کەنار مەرگە، بۆ ئازادی بجەنگا دوژمن لە کەنار مەرگە. شەهیدانی کوردستان خوا بە بەهەشتان شادکە، شەهیدانی کوردستان خوا بە بەهەشتان شادکە. وتی ئێسا بێلانم بە شەو ڕۆژ پەروانم، وتی ئێسا بێلانم بە شەو ڕۆژ پەروانم، بەزارم ئاوارەکەم بۆ خەڵکی باشوورەکەم، چێ لێمانە باتەوە با خۆی تاقی کاتەوە، لە مەیدانە سڵ ناکەم هەرگەز سەنگەر چۆڵ ناکەم، لە مەیدانە سڵ ناکەم هەرگیز سەنگەر چۆڵ ناکەم. ڕایگەیەنن بە جیهان عفرین جێگای بەرخۆدان، ڕایگەیەنن بە جیهان عفرین جێگای بەرخۆدان. وتم سڵاوتان لێ ئەبێ هەتا کوردێ لەوێ ئەبێ، جێگای شانازی گەلن سەلمانتان تێکۆشەرن، بەڕاستی خۆشم دەوێن لە ئۆمەت پێغەمبەرن، لەگەڵ مەرگا شەڕەکەن سەر بە دوژمن نەویەکەن، چاوەڕێی سەرکەوتنم لێم حەرامە خەوتنم، چاوەڕێی سەرکەوتنم لێم حەرامە خەوتنم. شەڕ و کێشە لە خاکم بەدایمە لە بەردەرگان، شەڕ و کێشە لە خاکم بەدایمە لە بەردەرگان، بۆیە ئێستا کە ئێران گۆیا ئەکا تۆپبارە. شەڕ و کێشە لە خاکم، شەڕ و کێشە لە خاکم بەدایمە لە بەردەرگان، بۆیە ئێستا کە ئێران گۆیا ئەکا تۆپبارە. بۆیە ئێستا کە ئێران کوردان دەکات تۆپباران، کورد قەت نەکەن لە بیرتان، قەت نەکەن لە بیرتان چێ، قەت نەکەن لە بیرتان چێ، چونیا باران و ئەمبا. دەهەستنەوە ڕۆڵەی کورد، دەهەستنەوە ڕۆڵەی کورد، جا ئێوە شێری مەیدان، دەهەستنەوە ڕۆڵەی کورد، جا ئێوە شێری مەیدان، یەک وەسێتێ بۆ کوردان بۆ چوار پارچەی کوردستان، یەک وەسێتێ بۆ کوردان بۆ چوار پارچەی کوردستان. دوژمن نابێ بە دۆستت، دوژمن نابێ لە دۆستت، دوژمن نابێتە دۆستت، لە خەو هەستن برایان.